من ظن بالمال ان ينفقه، کەسێک دڵی زۆر ڕێگای نادا خێر و خێرات کا، وخاف العدو ان يجاهده، ترسیشی هەیە، تۆزێ ترسنۆکیشە، ناتوانێت جیهاد کا لە پێناوی خوا کە جیهاد هەبێ طبعا، وهاب الليل ان يكابده، متکاسلیشە، ناتوانێت شەو هەڵسێ شەو نوێژ کە قیام الليل. علاجی ئەو کەسە چییە؟ لەم لاوە سەدەقاتت کەمە نیتە، لەم لاوە جیهادت نییە، لەم لاوە شەو نوێژت نییە، فلیکثر من قول سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر. باشە خۆ ئەمەیان پێ دەکرێ، ئەمە شەو نوێژ نییە، ئەمە جیهادی دوژمن نییە، ئەمە ماڵ بەخشین نییە، بەدەم سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر. فەرمووی سەڵات سەلامی خوای گەورە لەسەر بێ المنجیات، ئەمانە ڕزگارت دەکەن، چونکە زیکری خوای پەروەردگار زۆر گەورەیە لای رب العالمین. والمعقبات بۆت دەمێننەوە، وهن الباقیات الصالحات، باقیات الصالحات کە لای پەروەردگار لە هەموو شتێک گەورەترە. بۆیە براکەم کە تۆ چەند دەرگایەکی خێرت بۆ نەکراوەتەوە، دەرگای زیکر لە خۆت بکەرەوە ان شاء اللە یادی خوای گەورە بکە، پەروەردگار بەرزت دەکاتەوە.